ابو ایوب خواردنی نه اخوارد ابو ایوب پیغمبري خو له بخواردای کاهاته خواردنه کسیدی شون پنجه پیغمبري خو یا کردس ابر به شون پنجه کو اخوارد یعنی د اخوارد نه ک شاله پیغمبري خو اسو صل الله علیه و سلم هانګه و کی بجنه اهشت بدوای کیټو بدوای ريجیمو بدوای کومل قصي برنامه خوراکی خو ضعف کډونو خو لاواس کبنا نه اچو خواردنی پێغمبی خخواوارد چی ب خواردایەش لە شوێن دەسو لە شوێن پنججی پێغمبەری خوایە خوارد جارێکیان خواردنییان بۆ برد پێغمبەری خوا خواردنەکەینی خوارد و جێڕایەوە ئەبوو ئەی ووب وتیماڵی وێرانم پێغممەی خوا خواردنەکەوانی بۆ نەخواواردووە بردیەوەتیی پێغممە خواردێکی خۆش بەدلڵ بەجیان بۆمان دروستکردبووی فەرمییاخرەوە سیریتیایە و منی سری ناخۆم. یاخ شوێن پەنجم نبینی لە س خنەکە بخواتم نەوەک حرام بێ پێغممەری خخوا نایخواوا، وتی حرام نییە بەس حەزم لێ نییە وتی دۆ منیش حەزم لێ نابێ. مادەم تۆ حەزی لە یە حەزەکە ی منیش لەگەڵ حەزی دوە. ئەتوانین حەزەکەمان ئەتوانین شوێن کەوتنمان، ئەکوانین نان خواردنمان،توانین هەست وت ئەتوانین دانیشتنمان وەکو ئە ئە بێ لەگە پیغەمەری خویە چی کرد بە دوایە ببیکەینەوە بڵێ. بۆ پیەمەری خوااست الله علی وسلم لەم ماڵەیە زۆر مرتاح بوووەکو ماڵی خۆی سریە کرد هەسیناکرد میوانە دامە ڕووی خۆشی خاوەن ماڵ وای دێکرد بوو ئەم ماڵە جۆری لە ئابدانی پێدا بوو ماڵێک ژ و پیاوێتی ئایا ئەژیان ئەبوو ئە ئەو بەڵام ئێستا بۆ بەلانک بۆ بەداڵدا بۆ بە ماڵێکی گەورە بۆ بە دیوەخان هەوو خەک ڕوی تیەکان ماڵەکانتان. بە دەڵمەنی و بە قەلباڵهی ئاوددان نابێ ماڵەکانتان بە ئیمان و بە پێغەمەەر و بە سەتی پێغمبەری خوا ئاوادا نابێ